تۆ قەسەم بەو شەربەتی دیداری پاکت شەرابم عەینی ژەهری مارە بێ تۆ لەکن تۆ خار و خس گوڵزارە بێ من لەکن من خەرمەنی گوڵ خارە بێ تۆ لەکن من باوجودی ناس و ئەجناس کەسی تێدا نییە ئەم شارە بێ تۆ ئەم ئێوارەیە سلەیمانی بەرگێکی ژنانەی لەبەردایە و پرچی ژنانەی شانە کردووە عالەم دەم و ئێوارەیەدا بۆنی مێخەکبەندی گردنی بەرزی سلەیمانی بەناو ڕۆحی ئێمەدا دائەچۆڕێت ژنانی ئەم شارە عالەم ئێوارە پرچ زەردەی تێربوون لە بۆن و بەرامەی بارانێکی دوای دەمێ ساڵ چاوەڕوانی ژنانی ئەم شارە وێنەیەکی تری ژیان نیشانی ئێمە ئەدەن ئەوان هێندەی جوانی خۆیان چێژی شار عالەم ئێوارەیەدا دەبەخشن بە ئێمە بە ئەم ئێوارەیە و عالەم جێگەیەدا تەنها هزر و ئەندێشەمان لای جوانی ژن و لای باڵایی ئەدەبەکەیان و لای دەست و پەنجەی پڕ ئاوازی کاکە گۆڤەن بێت ئێوارەتان باش هاوڕێیانی ئازیز عاشقتان باش شاعرتان باشتر سوپاسی هاتنتانەکەین ئامادەبوونی ئێوە بەم وێنە جوانە پێکەوەیە هیوا ئەبەخشێت خۆشەویستی و هاوڕێیەتی نوێ ئەکاتەوە ڕێکخراوی گەشەپێدانی مەدەنیەت ئێوارە ژوانێک بۆ دوو خانم دوو قەڵەم دوو ئەستێرەی ناو شەعر و ئەدەبی کوردی ساز دەکات بە هاوکاری میوزیک و دەست و پەنجە هونەرەکەی کاکە گۆڤەن ئێوارەیەکی جیاواز بە ئێوە پێشکەش دەکەین ئەوەی ئەم ئێوارەیە پێشکەش دەکرێت دووبارە نابێتەوە خاتو ڤینۆس لە شارێکدا دەڵێت چاوەڕوانی دەکەم ئێستا چەند لەزەتی هەیە چاوەڕوانی تۆ بارانێک ئەمەی بۆ نووسیم غەریبی دەکەم ئێستا چەند چێژی لێ دەبینم غەریبی کردنت شۆستەیەک ئەمەی بە گوێما چرپان چۆن بتوانم بتکەم بە عەتر و شووشەیەکی عاشقانت لێ پڕکەم و بەدەم ڕێگاوە بە قەشمەوە بۆنت کەم چۆن بتوانم دەست و پلت بکەم بە جوو تێگوارە و بیان کەمە گوێچکەم خۆمی پێوە بادەم چۆن بتوانم
بریقەی چاوت بکەمە دوور و بە زنجیرێک بە ملمە هەڵی واسم لە خۆ بایی بم چۆن بتوانم هەنگاوەکانت بکەمە نوشتەیەکەوە و بە گوێسوانەی حەوشەکەمە هەڵی واسم سەبۆریم بە دەنگت دێت چۆن بتوانم دەنگت بکەمە کڵۆیەک شەکر و لە چایەکی گەرمە بیخۆمەوە خاتۆ ڤینۆس هێزێکی ڕانەوەستاوی بە ویقارە پەیامە شاعریەکانی بۆ ژنان ژیان ویستی و ئەفین دۆستیە ڤینۆس فایق هەردوو چنگی پڕ لە وشەی میهرەبانیە و بەبایەکی ئێوارانی ئەم ئێوارە تەڕ و بڕەی پاییزدا دەینێرێتە ناو ڕۆحی ئێمەوە و ڕۆحەسبیەکان لە ژێر تریفەی مانگدا ئەهێڵێتەوە بەیەکەوە گوێ لە دەنگی شاری خاتۆ ڤینۆس دەگرین فەرمووی ئێوارەتان باش چەند خۆشحاڵم ئەمڕۆ پێتانەگەمەوە دەمەوێت سەرەتا سوپاسی ئەو پێشەکیە جوانەی خات و فریشتە بکەم کە لە بیری چوو پێتان بڵێت تەلەفۆنەکانتان کەسکەن بەبێ زەحمەت چونکەش خوێندنەوە بەرگەی جەڕەسی تەلەفۆن ناگرێت تکاتان لێ یەکەم زۆر سوپاسشتانەکەم سوپاسی ڕێکخراوی گەشەپێدانی مەدەنیەتەکەم بۆ سازکردنی ئەم ئێوارە کۆڕە سوپاس بۆ خات و کنێر هاوڕێی ئازیز و خۆشەویستم کە دوو هەم جارە بەیەکەوە لەسەر سەکۆیەک بەیەکەوە شعر ئەخوێنینەوە خۆشحاڵم زۆر سوپاسی یەکە بەیەکەتانەکەم کە ئەرکتان کێشا و هاتوون لەم ئێوارە کۆڕەیە ئامادە بوون سوپاسی زۆریشم بۆ کاکە گۆڤند کە ئەمڕۆ ئەرکی کێشاوە و بەدەست و پلە جوانەکانی ئاوازمان بۆ لێدەدا لە کاتی شعر خوێندنەوە هیوادارم بتوانم لەگەڵی بە شێوەیەکی جوان شعرەکان بخوێنمەوە سەرەتا شعرێکتان لەسەر غەریبیکردنی نیشتیمان بۆ ئەخوێنمەوە بە ناوی جاران کە ئەڕۆشتمەوە ئێستا باشە ئەو هینێ بەسەریەوە بوو کەوت بووە جاران کە ئەڕۆشتمەوە جاران کە ئەڕۆشتمەوە کۆڵان بە کۆڵانی گەڕێکی پیرمەسوور و مەڵکەنی و سابوونکەران و گەراجی دارە سوتاوەکە و گەڕێکی شێخان و گاوران و ئەوانی تریشم ئەنایە بەینی جلە قەتکراوەکانی ناو باوڵەکەم و شوشەیەک پڕپڕ لە ئاوڕشێنی هەیوان و حەوشەکان و پریاسکەیەک لێوان لێو لە تریفە هەڵکشە لە تریفەی مانگە شەوی سەر لە بەیانی هاوینان و چەپکێ پێکەنینی پورە مەنیج و سەبەتەیەک چرپەی سەر لە ئێوارانی خەرامان و دڵدارەکەیم ئەنایە
سوچی جزدانەکەمەوە. جاران کە ئەڕۆشتمەوە چنگێ گوڵە بە ڕۆژەی سەرسینێکەی لوقمان و پیاڵەیەک چای دەستی کاک عومەری چایخانەی شەعبم بۆ سەرهێشەی غەریبیم هەر ئەبردەوە. جاران کە ئەڕۆیشتمەوە باوەشم بە یەکی درەختە سەوزەکانی سەرڕێی بەکرەجۆیە ئەکرد و جانتای ئارایشتەکەم لێوان لێوە کرد لە بۆنی چیمەن و نێرگز و گوڵە بەیبوون. لێوم بە گوڵاڵە سوورەت ئاڵ ئەکرد و قەترەیەکیش بوایە بۆنی گوڵە باخم لە بن گۆچکەم هەڵ ئەگرت. ماچی هەموو شۆستەکان و بەرهەیوانەکانی گەڕەکی عەقاری و ڕزگاری و بەختیاری و توی مەلیکم ئەکرد. جاران بەر لەوەی بڕۆمەوە سڵاوم لە هەموو کۆترەکان و چۆلەکەکانی بەرگوێسوانەکەی ماڵی خاڵم ئەکرد و بە چوارباخیشا تێ ئەپەڕیم و بۆ تاوێکیش بایە سرم بە کۆڵانەکەی پورە ئاسمەیە ئەکرد و دانم بۆ مریشکە هارەکان و جوچکەکانی ڕۆ ئەکرد و دەستیشم بەسەری پشیلەی خاتوونی مامانە ئەهێنا. جاران بەر لە ڕۆیشتنەوەم بیرم نەدەچوو سەر لە قوتابخانەی یەکێتی و نیشتیمان و خانزاد و دواناوەندی فریشتە بدەم بەست مەلیحە و سدگوزیدە بڵێم سڵاوتان لێبێ. بیرم نەدەچوو لە ستنازەنینی وانەی جوگرافیا بپرسم ئەرێ هێشتا کوردستان لەسەر نەخشەی جیهان لە هەمان جێگەیایە. لە ویژدان ماوەکو ئەستێرە ئەدرەوشێتەوە و ئەچوومە لای ستمەیسەرە و ست مژگانی زمانی ئینگلیزی و ستپەیمان و ست گوڵاڵە و مامۆستا جەمالی ماتماتیکیش، مامۆستا نەوزاد و ست دڵباق و ست دڵگیر و ست نەسرینی فیزیا و ست پرشنگی کیمیاشم بیر نەدەچوو. کەچی ئێستا کە ئەڕۆمەوە ئومێدێکی باغەیی کاڵبۆوەی بەرهەتاوی غەریبیەکی تر بەجێ دێڵم. بەسەردار و پەردووی خەونێکی قەشەنگی خەیاڵی چۆلەکەکانە هەنگاو ئەنێم و نیگای چاوی جادەوبانەکان وەکو خوڕەی ئاو لە بینی پەنجەکانمەوە ئەترازێن. ئێستا کە ئەڕۆمەوە ڕۆحم وا لە پریاسکەکەی باجی ئاسکۆڵا جێدێڵم. نیگام وەکو ئاو ئەپرژێتە سەرنانێکی تیری و قەت تێری لێ ناخۆم. هەنگاوەکانم و هەناسە بڕکێم بە دوای تەکسیەکە بمباتەوە بۆ ماڵی کاکەم. دەنگم بەجێ دێڵم کە بانگی هاوکارەکانم پێدەکرد بۆ تۆمارکردنی ئەڵقەیەکی تری بەرنامەکەم. بەر لەوەی بڕۆمەوە کلەکەی چاوم بەجێ دێڵم بەڵکو بیرم بکات و نەهێڵێ بڕۆمەوە بۆ غەریبی. سوراوەکەم جێدێڵم بەڵکو دامێنی کراسەکەم بگرێ و سوێندم بدا ئەم شارە جێ نەهێڵم. کتێبەکانم جێدەهێڵم بەڵکو عەقڵم لێ بشارنەوە و نەزانم بڕۆمەوە. پێڵاوەکانم جێدەهێڵم بەڵکومان بگرن و دوو عالەم ڕۆیشتنەوەم بکەن و بێمەوە. ئەم جارەیان ئەڕۆمەوە و ئەشزانم تازە لەوێ نازانم هەناسە بدەم. باش ئەزانم هەموو پارچەکانی جەستەمم پێ نییە. باش ئەزانم نە چاومم پێیە، نە زمانم، نە دەست و پلم، نە تریقەی پێکەنین. زۆر باش بیرم دێجاران کە ئەڕۆیشتمەوە هەموو شتێکم بۆ غەریبی ئەبردەوە بۆ ئەوەی دادم بدەن. ئەم جارە ئەڕۆمەوە و هیچم پێ نابرێتەوە چونکە خۆمم پێ نابێ. لێم دەوەشێتەوە
لێم دەوەشێتەوە بە گوێزانێکی ژەنگاوی ملی شعرم ببڕم و وشە بکوژم و هەرچی مێژووی ژنێتیمە بیکەمە کاو بیدەم بەدەم باوە. لێم دەوەشێتەوە خۆم بە نەفرەت کەم و تف لە مەعریفەت بکەم و هەرچی شانە و گوڵی سەر و قاپی کچانە و ئەنگوستیلەکانم و بازنگ و گوارە و ملوانکەکانمە بیان کەمە دیاری بۆ قرشێک بە مۆزەخانەیەکی ئاوا هەڵی واسێ. لێم دەوەشێتەوە کتێبخانەکەم بسووتێنم و پرینسیپەکانم تەلاق دەم و بەرە بەیانی ڕۆژێک وە خەبەر بێم و بەبێ ئەوەی قژم شانەکەم و کلی چاوم بشکێنم و سوراوەکەم بۆ ئەبەت بتۆرێنم و ئاوێنەکەم بکەمە گریان و بە پێی پەتی بە شەقامەکانە ڕاکەم و لە دێڕی دوای دواوەی پاسێکا دانیشم لە بنی فنجانی بەختا خۆمون کەم. لێم ئەوەشێتەوە بە کراسێکی سپی ئاو دامانەوە بەسەر باڵی هەورێکە ڕەدووی خۆر کەوم و ئەم زەویە لە گەرووی شعرێکە بکەمە کولانە بۆ جاڵجاڵۆکە حەپەساوەکان و بە دەنکێش قارتەبی سووتێنم. لێم دەوەشێتەوە بە بەرچاوی عەشرەتەوە بە کراسێکی مورووی لێوان لێو لە ژنێتی سپی دادوڕاو بە بەرچاوی پیاوە لە کەڵک کەوتۆکان و لە کەڵک کەوت و سمێڵ و جامانە کەڕ و هاتۆکانەوە هەنگاو بەسەر حیزبماوە بەسەر چۆکانە بهێنم و خۆم بکەم بە هەورێکی خۆڵەمێشییا و لەبەردەم درەختە جەرگ سوتاوەکان بە بەرگەڕەکە پێخاوسەکانە ڕەت بم و لە تەنیشت کۆڵانە کڵۆڵە بێدەرامەتەکان و خانوە نزم و چەماوەکانی پاڵ کۆشکە بەرزەکانتان بوەستم بەرامبەر پەنجەرە تەڵخ و کەتی بە ئاسنە ژەنگاویەکان ڕاببێنم لە جیاتی حەوشە و سەربانە پڕ لە شیوەنەکان و دوکان و بازاڕە ئیت تێترنجا و تووڕەکان گۆرانی دەڵێم لە جیاتی جادەوبانە هەڵقڕ و پڕووکاوەکان و ساختمانە کوێرەکانی شاهدی مێژوو دەگریم لە جیاتی دەنگە ناڕازی و شپرزەکان لە جیاتی ئینسانیەتی خوساوی ناودێڕی خیتابەکان خۆم دەکەم بە ژوورە ئەی نیشتیمان سڵاوێکت لێ دەکەم بەناو بەژن و باڵاتە پیاسەیەکی غەریبانە دەکەم و دەپرسم ئاخۆ ئەم جارە کێ شایستەی فرمێسکەکانت دەبێت؟ ئەم شیعرە بۆ زەویە. ئەم زەویە بەر لەوەی لە هەسارەی خەم و شەڕ و مردن و بەر لەوەی لە هەسارەی خەم و شەڕ و مردن چاوی هەڵبێنێ ئەم زەویە لە هێلکەدانی پەپولەیەکا دەژیا کە هاتە دونیاوە یاری بە بەلکەزێڕینە دەکرد و ئاوی لە ڕۆحی مریەم دەخواردەوە و چاوچاوێنی لەگەڵ ئارتیمیسی پاکیزەیی دەکرد. بەر لەوەی پێی لە هەورە تریشقەی زەبروزەنگ هەڵنووتێ لەسەر زەوی ژیان ڕەنگی گوڵێکی ئاشقی پۆشی بوو بەیانیان عەتری گیایی لە ژێرچەنەی دەدا ئێواران چاوی بەڕەشی ئاسمان دەڕشت کراسێکی بەجریوەی چۆلەکە دادوڕا و کەوایەک لە تریفەی مانگە شەو دەپۆشی و دەسماڵێکی کەسکی لە ڕەنگی چیمەن دەدا بەشانیا. ئەو دەم لەسەر ئەم زەویە ژیان پێکەنینی بە مردن دەهات و بەبەر چاویەوە لە کانیاوەکانەوە هەڵدەقڵا
لەگەڵ جریوەی چۆلەکە دەخزایە سنگی ژنان و کچانەوە و لەگەڵ کەوتنی ڕووناکی سەر لە بەیانیان دەرگای لە بینینی پیاوەکان دەکردەوە. ئەو دەم ئەم زەویە لە ناو ئاگردا یاری بە دەست و پلی خۆر دەکرد، لە دەفتەری شاعیرەکانەوە سەری هەڵدەهێنا و لەسەر ڕیتمی باران سەمای دەکرد. شەوان کە چیرۆکی ئاشقەکانی دەخوێندەوە بە ئاسوودەیی و دڵخۆشی ئاوس دەبوو. ئێستا ئەم زەویە سەدان هەزار شەقامی تاریکی لێ دەبێتەوە و بە کۆڵانە بدڵتەنگەکانی ژیان دووگیانە، بە تەریقەتێکی کوێر و نەزۆک لە شێر هەنگاوەکانمان زیکر دەکەن، گۆرانی بۆ ژیان دەڵێن، باسی فڕین و گەشانەوەی گوڵەکان دەکەن و قافڵەکانی مردنیش سەرێکیان لە ژێر گۆڕی یەکەمین پێغەمبەردایە و سەرێکی وا لە ئاسمان یەکمان لە ناو تابوتێکا ڕاکشاوین و تابوتێکیش جریوەی چۆلەکە و قاسپەی کە و فرینی پەپولە و ورتەورتی ماسیەکان و نەڕەی قرشەکان و دەنگی لە یەکخشانی گەڵاکان و سەوزی چیمەن و سپێتی دڵی دایکمیان پێچاوەتەوە و تابوتێکیش باوەشەکانمان و دەست لە ناو دەسەکانمان و پێکەوە وەستان و تیلەی چاوەکانمان و دانیشتنی ناو چاخانەکان و دەنگەدەنگ و بانگکردنمەکانمانی تیا کۆکراوەتەوە و بەرەو نەمان ملی ڕێیان گرتووە.